بەناوی خوای گەورە بەخشنە میرەبان ئازیزان خۆشەویستان خۆ گەر خامۆشن خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects Adobe Premiere لە خزمەتی ئەوی بەڕێز و لا حول ولا قوة إلا بالله. سڵاوی خوای گەورەتان لێبێ ئازیزان خۆشەویستان خۆگرم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe Photoshop لە خزمەتی ئەوەی بەڕێز و زێدە خۆشەویستدام. وا دیارە زۆر زۆر بیری After Effects و Adobe Premiere م کردووە، ماوەیەکە لێیان دابڕاویمە بە سایەی وانەی ئامادەکردنی فێرکاری Photoshop. خۆشەویستانی ئێمە هەروەکو ئێوە ئاگادار بوون لە نێو بەرنامەی Adobe Photoshop دا ئێمە هاتینە بەشی layer ەکانمان بە تەواوەتی تەختیە کرد و هەرچی تێدا هەبوو تێدا نەبوو هەموومان شی کردەوە بۆ ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست. پاشان هاتینە سەر چەمکی زانستی ڕەنگەکان و چۆنیەتی کارلێکردن و دروستبوونی ڕەنگەکان، هەروەکە ئاگادارم باسی RGB و RGB و CMYK و وەروا بیچمان کرد. ئێستا ئێمە پەڕینەوە نێو بەشی toolbar ەکان لەبەر ئەوەی هەندێک toolbar مان ماوە کە زۆر زۆر گرینگە ئیشکردن و پێکردنیان لە بەشی toolbar ەکان کە گرینگە ئێمە بیانزانین لە بۆ کار و پیشەی ڕۆژانەمان لە نێو بەرنامەی Adobe Photoshop و دیزاین و ئەو شتە نەی کە لێرە دەگوزەرێ. خۆشەویستان هەروەکو ئێوە ئاگادارن لە بەشی healing brush ئێمە چمان کرد بڵێن spot healing brush ماخین healing brush ماخین. ئەمڕۆ دێنە سەر patch tool، tool ی پینە و پەڕۆ لە نێو Adobe Photoshop دا بۆ پینەکردنی هەر شتێکەوە ئێوە پێویستان بێتن دەتوانێ خزمەتێکی چاکتان پێ بگەنێ. کاتێک کە دەکەیتە patch tool بە عادەتەن بەم شێوازەیە کار وەکو دەبینن icon ەکە بەم شکل شێوەی لێ دێتنە وەکو پینەی پێشانە. جا خۆشەویستانی ئێمە کاتێک جاران بە بیرم دێتن لە 96 97 و ئانە خەڵک لەبەر نەبوونی و حسار اقتصادی پینەی لێ دەدا لە کابۆ و شەروار و ئەوانە، بەڵام ئێستا لەو زروف و زەمانی تمان لە بۆ مۆدیل پینە و پەڕۆ وەروا دڕانی کابووی سەرچۆک و ئانەمان دیت، ماشەڵڵا شتەکان زۆر زۆر گۆڕانکاریان بەسەردا دێ. جا ئێستا ئێمە بزانین چۆن ئەم tool ە ئیش پێ دەکرێ. ئەم tool ە هەر وەکو lasso tool ئەگەر تۆزێک zoom ی بکەین، نمونە ئەگەر تۆ بتەوێ ئەم پارچە کێکە لێرە نەمێنێ بڕوا بیپۆشی پینەی کەی پەڕۆی کەی چ دەکەی؟ یەکەم جا قیاسی پینەکە وەردەگری قیاسی کێکەکە وەردەگریتن کە دەتەوێ بڕوا نەمێنێ بۆیە وەکو lasso tool بە شێوازێکی حوڕ تۆ دەتوانی چ بکەی؟ دەوری چ بدەی؟ دەوری کێکەکە بدەیت و تاوەکو marquee و selection ەکان بێن، کاتێک mark و selection ەکان هاتن تەحدیدی دەکا. ئینجا پاشان خطواتی داهاتوو چیە؟ خطواتی دووەمە کە زۆر زۆر ئاسانە، تۆ ئەم پینەیە، ئەم پارچەیە دەورە دراوە دەگوازیەوە ئەو شوێنەی کە دەتەوێ بێتن لێرە دابنیشێ، نمونە من ئەوە بگوازمەوە لێرەی دابنێم، بمەوێ ئێرە بچی لە شوێنی ئەوە دابنیشێ ببێتە جێگرەوە و پینەیەکی دەرەجە یەک. بەم شێوە تۆ کلیکی لەسەر بکە بەلای ڕاست دەیبەی بەلای چەپ دەیبەی بۆ هەر شوێنێک دەیبەی دەتوانی بۆ نمونە ئەلێرەی دابنێی بڵێ ئەم پارچەی ئێرەم لە بۆ هەڵبگرەوە بەم شێوەیە تۆ هەروەکو دەبینی ئێستا ئەم پارچەی ئێرە بەقەدەر خۆی هات دەوری ئەمەی داو لە شوێنی دانیشت ئەگەر ویستت ئەگەر پێی قایل بووی ئەگەر پێی ڕازی بووی ئەوە یەکسەر کلیکێک دەکەیت و ئەو پینە ناوازەی کلکەکە لە دەرەوە دەکەی ئە پینە ناوازەیەکەوە تۆی ئازیز و بە توانای بە پینە و پەڕۆ ئیشەکانی خۆت جێبەجێ دەکەی ئەویش شتتانی پینەی بکەیت و وەروە بە فیتی دایبنێی. جا خۆشەویستانی ئێمە ئەگەر دەبین لێروکانە تۆزێک تۆخیەک هەیە سێبەری کێکەکە تا بە شێوەیەک لە شێوەکان بەجێ ماوە بۆیە تۆخیەکی دروست کردووە تا حدێک ئەگەنا دەتوانی بڵین دەستکاری بڵین چ بکەین تۆ دەستکاری بی دەستکار لە option لە بەشی option دەستکاری mode ەکان بکەی بە شێوە confusion ەکەی زیاد و diffusion ەکەی زیاد و کەم کەی ئەوشانە وە زۆر حاڵەتی تریشێ ئێستا کە ئێمە بڵێن بمانەوێ ئەم جارە ئەم کێکە لێرە لا ببین یان ئەم پارچەکە کە لێرە لا ببین زۆر بە ئاسانایی دەتوانین تۆن دووبارە zoom ی بکەیتەوە دەوری کێکەکە بدەی بە tool ی patch tool ی پینە و پەڕۆ بەم شێوێ سێبەرەکەش ئاگاداربی تۆ دەتوانی ئاوا بڵێن دەوری بدەی دەوری بدەی بیێنی بیبەی. ئێستا ئەم پارچە لێرەکانە کەوا دەوری درا تۆ دەتوانی بیگوازیتەوە بۆ نمونە بینی ئەم پارچە ئێرە لەوێ دابنێی یان بینی ئەم پارچە کێکە بچێتە شوێنی یان ئەم پارچە کێکە بچێ لە شوێنی وی دابنیشێ یان ئەم پارچە کێکە یان ئەم بۆشاییەی ئێرە ئەم بۆنشاییەی ئێرە وەربگری لەوێندەرێ دابنێی بە شێوەیەک لە شێوەکان بچێ لە شوێنی دابنیشێ. بەڵام ئێستا ئەگەر ئەمە بمانەوێ لەم کێکە پارچە وەربگرینەوە دەبین بەشێکی ئەم کێکەش بەبەردەکەوی لەبەر ئەوەی مەسافەمان نەماوە لێرە مەسافەیەکی تەواومان نییە بۆیە با control Z لەگەر بێن deselection لێ بدەین. الله اکبر، ئەوە مامۆستا بانگیدا. با تۆزێک ڕایگرین و کاتێک بانگ تەواو بوو دەگەینەوە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست و فاسیلێکیش وەردەگرین. جا بەڕێزان ئازیزان خۆشەویستانی کەناڵی بیرۆکە زۆر بەخێر بێنەوە هەر بە خۆشی و شادی و کەیف و سەبا. جا ئێستا کاتێک کە ئێمە بمانەوێت شوێنگرەوەیەک لەم فۆتۆیە بۆ ئەمە دابنین دەبینین لێروکانە بەش پێویست مەسافەمان نییە تا بە جوانی شوێنی ئەمە بگرێتەوە بۆیە لەو حاڵەتەدا ئێمە چی بکەین باشە نمونە ئێمە tool ێک tool ێکمان هەبوو بە ناوی crop. Crop کاتێکەوە تۆ crop دادەگری عادەتەن ئیشی crop چییە بڵێن دەتوانی ئەم وێنەیە بێنیتەوە یەک بچوکی بکەیتەوە بەڵام ئایا ئێمە ناتوانین درێژیشی بکەینەوە خۆ شەرت نییە بچوکی کەینەوە نیە کەواتە ئێمە دەتوانین ئەم وێنەیە لە حەدی خۆی درێژتر بکەینەوە تۆزێک بۆیە کاتێک content aware active کراوە crop بە شێوازێکی زۆر زۆر کارامە جا فۆتۆشۆپەکەی بە شێوازێکی زۆر کارامە و لێهاتوو هەڵدەستێت بە گونجاندن و داتاشینی background ێک پڕ بە پیستی ئەوەی کەوا تۆ لەناو مێشکتە بە خۆشت بۆ خۆشی دابتاشی و هایدا ناتاشی لێرە درێژکردنەوەکان وەردەگرێت و تەتبیقی دەکات نمونە ئێستا با ئێمە enter ێک بکەین تاوەکو بزانم بە خۆشم ئەم چ دەڵێم وەچی enter ت کرد چاوەڕێ دەکەین مادام content aware active ە تۆزێک ئەم سەرسوڕانەی ئێرە process ەکە دەیەوێتن هەتاوەکو fill ەکەی دروست دەکا. دەیانگوت جارێک کابرایەک چووبووە حەمامێ هاتە دەرێ سەری دەسوڕا نازانم کێ دەزانین لەبەر سەری دەسوڕا ئەمەش سەرسوڕاندنێکی پێوێ تاوەکو ئەمە تەواو دەکاتن گوتیان لیفکەی لەسەر سەری دانابوو سەری خۆی بادابوو لە باتی ئەوەی لیفکەکەی بابدا یان سابوونەکەی بابدا جا خۆشەویستانی ئێمە ئێستا فۆتۆشۆپ سەرمان دەسوڕێنێ ئەم fill ە تۆزێکی دەوێت چێ content aware داناوە ئەویش process ێکە دەیەوێتن بەشدار بێتن یەعنی لە ئیشەکەی تۆدا بە شێوازێکی زۆر زۆر کارامە و لێهاتوو ئێرەت بۆ پڕ بکاتەوە با تا پڕی دەکات ئێمە ڕیکەکە ڕابگرین چونچێ پێویست ناکەوەندە چاوەڕێ بکەن ئەنگۆ ماندی نەبن بە. جا ئازیزانی من ئەوە تەواوی کرد هەر وەکو دەبینن زۆر زۆر درێژی کردەوە درێژکردنەوەکی ئەنجام دا وە لێروکانە برێن بە تەواوەتی شتێکی جوانی وەرگرتیە لێرە تۆزێک ئەوەی هەیە دەبا تۆزێک crop ەکەم بینا بە خوارتر کێشەمان نییە کێشەمان لەگەڵ ئەو نییە بۆیە ئێستا تۆ مەسافەیەکی زۆر گەورەت هەیە دەتوانین زۆر بە سانایی ئەمە هەڵبگری ئەم کێکەی ناوەندێ بسڕینەوە لەرێ لە ڕێگای patch tool زۆر okay با ئێمە دەوری بدەین تکایە لە دیارەوانەکانی ئێمە خەوتان نییە ئەگەر هاتوو ئێوە خەوتان هات ئەوە ئێمە ناعیلاج دەبین وانەکە ڕابگرین و کاتێکی تر بێینەوە هەتاوەکو ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست خەوتان دەڕەوێتەوە با تۆزێک zoom ی بکەین بە تەواتی دەوری سێبەرەکەش ببینین بۆ نمونە ئێستا ئەمە ئەوەمان دەوردا چونچی مەسافەمان پیا کردی لێ زۆر بە مورتاحی لەگەری دەڕۆین و مەسافەیەکی زۆرمان هەیە لە لای سەرێ ئینجا control zero لێ بدەین ئێستا بگوازۆ زۆر بە سانایی دەتوانین بۆشاییەک لەم شوێنە وەربگریت و ڕەسەن لە شوێنی کێکەکەشدا بنیشێت و وەروە control D لێ بدە دەبینین زۆر بە جوانی شوێنی کێکەکەمان پێمان چۆڵ کرد و ڕۆیشت بە هیچ شێوەیەک بوونی نەما. دەتوانی پارچەیەک لەم کێکە وەربگریەوە نمونە ئەم کێکە وەربگرینەوە دەتوانین بیهێنین لێرە ئەم پارچە بچێتە شوێنی ئیدی زۆر گۆڕانکاری بینەوە بەردەی تێدا هەیە لە نێو Adobe Photoshop دا ئێستا ئەمە option ی source مان بوو ئەمە وەکو option option ی source بوو source بوو زۆر okay ئەگەر بیکەینە destination ڕوودەداتن destination دابگرین نمونە کاتێکەوە تۆ destination دادەگری یەعنی هەڵگرتنی ئەوە گواستنەوەی بۆ شوێنێکی تر بابزانین وایە ئێستا بمانێ ئەم پارچە کێکە دەور بدەین کردیتمانە destination زۆر okay هەڵی بگرین بیێنین لەم ناوەندەی دابنین ها لەو ناوەندەی دابنین کاتێک کەوا تۆ کلیک دەکەی و لەینی دەیبەی زۆر بە جوانی کۆپیەکت لەم کێکە بۆ هەڵدەگرێت و لێرەی دادەنێ نمونە ئەم کێکە destination ە یعنی گواستنەوەی چێ گواستنەوەی دووریەکەی دانانی لە شوێنێکی تری هەر وەکو کۆپی وایە بزەبت ئیشی کۆپی دەکا با ئیشەکەی زۆر زۆر زەخم نەکەین بەم شێوەیە لە ڕێگەی destination یش تۆ دەتوانی تا حەدێکی زۆر جوان و ناوازە چ بکەی کارەکانی خۆت ئەنجام بدەی لە ڕێگەی کۆپی کردن و چۆپی کردن و هەڵگرتنەوە و دانانەوە با فاس با بیدەنێ بەر فاسلان تاوەکو بێزار نەبن و ئێستا لە بەشێکی تازەتر دێینەوە خزمەتی ئێوەی زێدە ئازیز و گۆڵ. بەڕێزان خۆشەویستان بەخێر بێنەوە لە سەر باسوخواسەکانی patch tool ئێمە بەردەوامین هەروە دوو mode یشی هەیە mode ی بڵین content aware ی هەیە کاتێ دەکەیتە content aware برێن تۆزێک option اتەکان فەرق دەکاتن لە بۆ هەڵسەنگاندن و لە بۆ تەوازنکردنی برێن هەر هەمان patch tool دەکاتن بەس هەر یەکی بە جۆرەکە هەر یەکی لە شوێن و مەوقعی خۆی کاریگەری هەیە وەروە لە normal ەکە ئێمە چمان هەیە transparent یشمان هەیە نمونە ئێستا برێن ئەگەر تۆ بتەوێت transparent ەکە active بکەی ها لە destination بێتن یان لە source بێتن بۆ نمونە destination ئەگەر ئێستا ئێمە بمانێ ئەو گوڵە سوورە هەڵگرینەوە ئەو گوڵە سوورە destination عادەتەن وەکو کۆپی وایە وەکو باسمان کرد. بیێنین ئەلێرەی دابنێین دەبینی بە بە ناتۆخی دایدەنێتن بە جۆرێک لە transparent ێ لەوێندەرەی دادەنێتن ئەوە جیاوازیەکەیتی وەکو وەکو transparent. و هەروەها کە ئەوەی جێگای بایەخ و جێگای بڵین بینینی ئێمە بێتن یان برێن بۆ بینی ئەو use pattern یشمانێ بڕن ئێستا بینین لێرە دایبنین use pattern ی لێ بدەین ئەو pattern ێک کەوا لێرە تۆ هەڵبژاردوە ئەنواع pattern هەیە لە شوێنی ئەو شتەی دادەنێ کەوا تۆ وەکو destination بەکارت هێنا یان وەکو source بی بە هەر شێوەیە بێتن ئەوەش دەتوانی بیکەی بەڵام کاتێک کە ئێمە دەیکەینە بڵێن mode ی content aware لە content aware دا چ active دەبێتن all samples active active دەبێتن all sample layers یعنی لە هەموو layer ەکان وەربگرێتەوە نمونە ئێستا ئەمە layer ێکی بەتاڵ بکەینەوە ناوی لێ بنێن بۆ نمونە correction کاتێک کە ناومان لێنا correction یعنی چاکردنەوە شتێکی لەو بابەتە ڕاستکردنەوە چاکردنەوە خوارکردنەوە ئێستا ئێمە ئەگەر بمانەوێ بۆ نمونە ئەم گوڵە داپۆشین یان ئەم گوڵی ئێرە دابپۆشین بەم شێوازە ئێستا ئەوە بیێنین بیبین کاتێک کە all sample layer ەکانمان دانا لەسەر layer ەکە بێن لەسەر layer ە بەتاڵەکە کلی بکە ئەمەش ببە وێندەرێ ئەو شوێنێک کە دەتەوێت لە شوێنی دابنیشی چونکێ content aware ە processing ەکەش دەست پێ دەکا وەروە وەکو tool ەکانی تر دەتوانی adding subtract ی بکەی adding ی لەبۆ بکەی وەروە inter inter selection یشی لەبۆ بکەی هەروەکو پێشترێش باسمان کردیە لە شوێنەکان لە کاتی خۆیدا لە tool ەکانی تر بۆیە با ئێمە چاوەڕێ بکەین تاوەکو ئە process ە لێرە تەواو دەبێتن ئینجا تۆ ئێستا هەست بە گۆڕانکاریەکان دەکەی کاتێک کەوا تۆ sample all layer لە بەشەکانی تر شەر باسمان کردیە ئەوە هەر دووبارەیە حەقیە بیزان. هەروەها لە mode ی content aware کاتێک کە دەکێتە content aware ئینجا all sample ەکان برێن sample all layer ش active دەبێتن نمونە لە normal ەکە sample all layer مان نییە هەروەکو لە tool ەکانی تر ئێمە sample all layer مان خوێندبوو کە چی پێ دەکرێت و چی پێ ناکرێتن بۆیە ئێستا با ئێمە بڵێن layer ێکی نوێ زیاد بکەین ئەلێرە کاتێک layer ێکی نوێمان زیاد کرد ناوی لێ بنێن correction شتێکی وە correction یعنی بڵێن ڕاستکردنەوە correction شتێکی لە بابەتە نمونە ئێستا ئێمە ئەم ئەم layer ەی خوارەوەمان هەیە کلیکی لەسەر بکەین لەسەر کلیکمان لەسەر کرد برێن ئەمە بمانەوێت ئەمە دابپۆشین لێرە نەیهێڵین background ەکەت بدەڵە شتێکی لە بابەتە وەرە سەر correction ەکە کلیک بکە ئینجا بیگوازەوە کاتێکەوە تۆ گواستەوە enter ێکەکە یان بڵێن ڕادەوەستێت تا processing ەکە تەواو دەبێتن یەکسەر چ دەکاتن بڵێن کاتێکەوە process ەکە تەواو بوو ئەم پینە و پەڕۆیە دەبێت لەسەر ئەم layer ە زیاد بێتن بتوانین لۆ خۆت هەر کاتێک پێویست پێ نەما لای بەی یان دایبنێیەوە بە شێوەیەک لە شێوەکان تاوەکو احتفاظ بەوەی ژێرەوە بکەی وەک خۆی بمینێ. ئێستا هەر وەکو بینتان لەبەرئەوەی sample all layer مان هەبوو layer ێکی بەتاڵیشمان زیاد کرد دەبینین ئەو گۆڕانکاریەکەوە ئێمە ئەنجاممان داوە لەسەر چەند ڕاها پینەکەی دروست کردووە لەسەر و برێن ئەو کێکێکەوە هەبوو دایناوە ئێستا ئەگەر ئەم چاوە بگرینەوە دەبینین کێکەکە دێتەوە بەڵام ئەو پارچەیە کەوا وەکو content aware و لە sample all layers هاتووە کەوتۆتە سەر ئەم layer ە بەتاڵە تاوەکو تۆ زیاتر دەستت کراوەتر بێتن ئەگەر بێتو ویستت بگەڕێوە باری پێشتر ئەم ئەم layer ە لادەبەی یان ئەم layer ە ڕەش دەکەیتەوە. جا بەڕێزان خۆشەویستان ئەم tool انە بەڕاستی کارکردنیان زۆر زۆر لە یەکتری نزیکاریەکە لە شوێن و کاتی خۆیدا بەکاردێتن ئێمە خۆشحاڵ بووین کە لەم tool ەش تەواو بووین و ئینشاڵە دەچینە سەر tool ێکی تر بۆیە تا وانەیەکی تر بەخوای گەورەتان دەسپێرین خودای گەورە یارو یاوەری هەمیشەی هەموو لایەکتان بێ.